دیارە ئەوڕۆ بڕیار بوو کۆبوونەوەی سەرۆکی فراکسیۆنەکان لەگەر دەستەی سەرۆکایەتی پەرلەمان ئەنجام بدرێ. بەڵام دیارە دوێنێ حالەتی پۆزتیف لە یەک لە ئەو دەستگانی ئەو بەڕێوەبەرەتیانی ناو پەرلەمان هەبووە. ئەو ڕۆژ ئێمە وەکو ئەندامانی پەرلەمان و فەرمانبەران ئەوڕۆ تێستمان کرد، نەتیجەی تێستەکانیش دەرنەچووە. بۆیە پێمان باش بوو بەو حالەتە گوماناوێ نەچینە ژووری کۆبوونەوە، کۆبنۆمان لەسەرەوە تاجر کردو.